لە ڕکابی ڕاهێنەراندا بۆ باشترین ڕاهێنەری جیان ڕۆبێرتۆ مانچینی ڕاهێنەری هەڵبژاردەی ئیتاالیا کە بووە براوی یۆرەی 2021 توانی خڵاتی باشترین ڕاهێنەری جیهان بەدەست بێنێت. دەچینە سەر خەڵاتێکی تر بۆ براوی باشترین کاروانی وەرشی کە تێیدا یاریزانە جادوگەرەکەی بەرازیل ڕۆنالدینۆ بووە براوی ئەو خەڵاتە. یانەی چلسی پاڵەوانی ئەوروپا بێبەش نەبوو لە خەڵاتەکانی گلۆب سۆکەر و خەڵاتی باشترین یانەی جیهانی پێدرا. هەروە هەڵبژاردەی ئیتاالیا بە باشترین هەڵبژاردەی جیهان دەستنیشان کرا و خەڵاتی تایبەتی پێدرا. دواپەدوای پێدانی خەڵاتەکان جیرم بواتینگی ئەڵمانی بە کورسات نیوزی وت. وەڵامی جیرم بواتینگ: مەراسیمەکە زۆر بەباشی بەڕێوە چوو. من زۆر دڵخۆشم کە لێرە بوو. ئەمە بۆ ڕاهێنەران و یاریزانان زۆر دڵخۆشە و منیش وەک یاریزانێک دڵخۆشم کە لێرەم. ئەلێکسیا پۆتێلاس خاوەنی براوەی خەڵاتی باڵندۆری 2021 کە لە ئاهەنگەکە ئامادە بوو، ئەو دەربارەی ئاهەنگەکە و دەربارەی خەڵاتەکان بە کورسات نیوزی وت: بڕوا پێنەکراوە کە من ئەمساڵ نازناوی باڵندۆرم بەدەست هێنا و زۆر دڵخۆشم کە جارێکی تر لێرەم و خەڵاتی گلۆب سۆکەرم سۆگەر کرد. لە ئاهەنگێکی قەشەنگدا پێدانی خەڵاتەکانی گلۆب سۆکەر بۆ ساڵی 2021 کۆتایی هات. دوایەوە خیتامی خۆم کاکا کۆجان، چاوەمانجەکەم زۆر سوپاس.